مامۆستا مەلا محەممەد سەید ئەمین قەشقەیی شێخانی مامۆستا مەلا محەممەد سەید ئەمین سەید عەبدوڕەحمان قەشقەیی شێخانی لە ساڵی 1912 زاینی لە گوندی قەشقەی عەشیرەتی شێخانی بەرزنجی سەربەناحی قادر کەرەم لەدایک بووە. سەرەتای خوێندنی لە گوندی قەشقە لەلای مەلا محەممەد ئەمین دزەیی دەستپێ کردووە و قورئانی پیرۆزی خەتم کردووە. گرنگی داوە بە خوێندن بە شێوەیەک خۆی فێری زمانەکانی فارسی و عەرەبی کردووە. پاشان وەک فەقەیەک لە مزگەوتی سەید نووری لە گەڕەکەکانی بڵاخ و پیریادی لە شاری کەرکووک درێژەی بە خوێندن داوە لەلای مامۆستایانی وەک مەلا محەممەد سەرسپی و مەلا ڕەفیق. پاشان ڕووی کردووەتە شاری سلێمانی لە خزمەت شێخ مەلا عەبدوڵڵای بێژوێ و شێخ محەممەد ئەمین بێژوێیی بۆ ماوەی دوو ساڵ خوێندوێتی تا گەیشتووەتە قۆناغی پەرتووکی ئەلجامی لە ئەنەحودا. دواتر خۆی گواستووەتەوە بۆ مزگەوت و قوتابخانەیە لە عیرفان بۆ خوێندن لەلای شێخ مەلا ئەحمەد حاجی مەلا ڕەسوولی دێلێژە کە کۆمەڵێک زانای ئاینی پایەبەرزی تێدا بوو. دوای تەواوکردنی قۆناغەکانی خوێندن لەلایەن شێخ بابەعەلی تەکیەی مۆڵەتی زانستی پێدەدرێت. لا چەندین شوێنکاری مەلایەتی کردووە وەک مزگەوتی گوندی قەشقە، مزگەوت و تەکیەی قەرەچێوار لە ناحیەی قادر کەرەم. چەندین بەرهەمی هەیە وەک وەرگێڕانی الرسالة المنجية في مناقب السادات البرزنجية لفارسية وابو عربي وكردي وچندين برهميتر بو يكم جار بناغي قتابخاني سرتاي دامزران لقندي قشق وروليكي قوري هبوا لدامزران دني يكم قتابخاني يواران لناحي قادر كرم لاصال يزارو نصو شستو چواري زايني دا فريزي حجي مالي خواي انجام داوا لبستو بينجي يكي هزارو نصو هشتاو بينج لنخوشخاني كوماري شاري كركوب بەهۆی نەخۆشی سیەکان کۆچی دوایی کردووە و لە گوندی قەشقە بە خاک سپێردراوە.